بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە بابەتی ئال و بەیتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم باسی خێزانەکانی پێغەمبەرمان کرد، باسی دایکمان خەدیجە، سەودە، عائیشە، حەفسە، زەینەبی کچی خوزەیمە، ئوم سەلەمە، زەینەبی کچی جەحش، جوەیریە، سەفیەمان کردو. دوو لە خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم دایکی ئیمانداران ماوە کە باسیان کەین، یەکەمینیان بریتیە لە ئوم حەبیبە کە ناوی ڕەملەیە، هەندێک ئەڵێن ناوی هندە بەس ئەرجەح وەهایە کە ناوی ڕەملەیە، کچی ئەبی سوفیانە، ئەکاتە پوری ئیمامی عوثمان و خوشکی سەیدنا معاویە و سەیدنا یەزیدە. تەبعەن ئەبو سوفیان دوو لە کوڕەکانی زۆر گەورەن، کەمتر باسی یەزیدی کوڕی ئەبی سوفیان ئەکرێ. یەزیدی کوڕی ئەبی سوفیان یەکێکە لەو ئەمیرە زۆر گەورانەی کە ئیمامی ئەبوبەکر یەکێکە لەو چوار ئومەرایەی کە ئیمامی ئەبوبەکر هەڵیبژاردوون بۆ جەنگی ڕۆم. لە هەتاوەکو یەزید لە ژیانا ماوە سەیدنا معاویە دەنگ و ڕەنگی نییە. لە دوای شەهیدبوونی یەزید و وەفاتی بە تاعونی عەمواس ئینجا وردە وردە ڕەنگ و ڕووی سەیدنا معاویە دەرئەکەوێت و هەیبەتەکان و ئیشەکانی دەرئەکەون. زیاتر لە باسی حەیاتی سەیدنا معاویە و ئەوانە باسم کردووە. لە مەککە لەدایک بووە، لەگەڵ ئەوە باوکی ئەبو سوفیانە تاوەکو فەتحی مەککە ئەم عائیلەیە ئیمانیان نەهێناوە، بەڵام ئەم کچەیان لەناو مەککەیا ئیمانی هێناوە. وەی کە لە موهاجیرات بۆ حەبەشە لە جاری دووهەمە هیجرەت ئەکا ئوم حەبیبە لەگەڵ هاوسەرەکەیا بۆ حەبەشە. لەناو مەککەیا مناڵێکی بوو بە ناوی حەبیبە و دواتر هەر بەو کونیە مەشهورە لەناو عەرەبا بە ناوی ئوم حەبیبە زۆرتر مەشهورە. زەوجەکەی با بڵێن خێزانی پێشتری هاوسەری پێشتری بریتی بوو لە عوبەیدیللای کوڕی جەحش کە عوبەیدیللا یەکێکە لە کوڕی پورەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم و برای زەینەبی کچی جەحشە کە ئەویش هەر دایکی ئیماندارانە. دیارە عوبەیدیللا یەکێکە لەوانەی کە موهاجیرینە بۆ حەبەشە و لە حەبەشە ئەمێنێتەوە لەگەڵ جەعفەری کوڕی ئەبی تالیب و ئەوانە ئەمێننەوە حەتا وەکو نزیکەی ساڵی شەشی کۆچی یان حەوتی کۆچی ئینجا ئەگەڕێنەوە ناو مەدینە هەر لەوێ ئەبێن لەلای نەجاشی. و کاتێک کە قسەیەکی زۆر هەیە لەسەر عوبەیدللە ئایا بۆتە نەسرانی، لە هەندێک کتێبی مێژوو ئەوانە باس کراوە کە عوبەیدللە وەرئەگەڕێتەوە لە دین ئەبێتە نەسرانی، ئوم حەبیبە لێی جیا ئەبێتەوە دوایی لە لای با بڵێن نەجاشی لەوێ ئەمرێ لە حەبەشە. بەس ئەو قسانە زۆرینەی ئیعتیمادێکی عیلمی ناخرێتە سەر، چونکە ئەبو سوفیان کاتێ هێڕەقل پرسیاری لێ کرد وتی هەر کەسێک ئەچێتە ناو ئەم دینەی محمدەوە صلی اللە علیه و آله وسلم هەڵئەگەڕێتەوە لەم دینە، خۆ ئەگەر بیزانیایە زاواکەی خۆی هەڵگەڕاتەوە هەر زوو ئەیوت. وتی بە هیچ شێوازێک هیچ کەسێکم نەبینی لەوانەی کە داخڵ بەم دینە ئەبن هەڵگەڕێنەوە لە دینەکە. عولەما ئەوە ئەکەنە دەلیل لەسەر ئەوەی بە هیچ شێوازێ عوبەیدللە هەڵنەگەڕاوەتەوە لە دین، بەتایبەتی ئەوانە ئەوائیلینن، ئەوائیلینەکان زۆر دامەزراون لە دینە، بۆیە ئەفەرموون نا هەر بە ئیمانەوە وەفاتی کردووە، دواتر پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بڕیار ئەدا کە ئوم حەبیبە بخوازێ و نامەیەک ئەنێرێ بۆ نەجاشی. لێرە دوو ڕیوایەت هەیە، ڕیوایەتێک باسی ئەوە کە ئیمامی عوثمان ئەچێت لەوێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەسەر دەستی نەجاشی مارە ئەبڕێ، با بڵێن ئوم حەبیبە مارە ئەبڕێ بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەگەڕێتەوە. بەڵام ئەم ڕیوایەتە لاوازی زۆر تیایە، پێناچێ دەقیق بێ، بەڵکو نەجاشی خۆی بۆ خۆی دوای نامەکەی پێغەمبەری صلی اللە علیه وسلم پێگەیشت، خەبەری نارد و هەندێ لە ئەقریبا و خزمەکانی کۆ کردەوە، بە تایبەت خالیدی کوڕی سەعید کە خزمێک بوو لە خزمەکانی ئوم حەبیبە، بوو بە وەلی ئوم حەبیبە و ئوم حەبیبە لەسەر دەستی نەجاشی مارە کرا بۆ پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم و هەر لەوێ وەلیمەیەکی گەورەی بۆ ساز کرا و ڕێک خرا، وردە وردە لە ساڵی حەوتی کۆچیە. بەرەو لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە عومری 36 ساڵ بوو هاتەوە بەرەو مەدینە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر دڵی بەم زەواجە خۆش بوو. فەرمووی، عسى اللە ان یجعل، ئەم ئایەتە موبارەکە، عسى اللە ان یجعل بینکم وبین الذین عادیتم منهم مودە واللە قدیر واللە غفور رحیم. ئەم ئایەتە موبارەکە ئەفەرموون لە حەقی ئەمە هاتۆتە خوارەوە. لەعلە بەهۆی ئەم زەواجەوە خوا مەوەدەتێک دروست ئەکا ئەم عائیلە ئیمان ئەهێنن. فعلەن مەوەدەیەکی گەورەی دروست کردو ئەم عائیلە ئیمانیان هێنا. حەتا کاتێک کە بە ئەبو سوفیانیان وت وتیان ئەوە ئوم حەبیبەی کچت شووی کردووە بە بە محمد صلی اللە علیە وسلم پێغەمبەری خوا فەرمووی ذلک الفحل لا یجدع انفه مەثەلێکی عەرەبیە یعنی بە هیچ شێوازێ ئەو کەسە دەستی ڕەت ناکرێتەوە کەسێک نییە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەستی ڕەت بکرێتەوە. وە کێ هێنای بەرەو مەدینە ئەم قافڵەی بەڕێ خست لە حەبەشەوە بۆ مەدینە شوڕەحبیلی کوڕی حەسەنە ئەفەرمێ ئەو کاروانەکەی ڕێ خست و هێنای بەرەو مەدینە. طبعا تا ئەگاتە مەدینە و ئەم حاڵەتە لە ساڵی حەوتی کۆچیە ئەرجح ئەوهایە ساڵی حەوتی کۆچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئوم حەبیبەی خواستووە لە ساڵی هەشتا کێشە بۆ مەسئلەی قوڕیش دروستە بێت طبعا عقدێک لە بینی پێغەمبەرە هەیە صلی اللە علیه وسلم لەگەڵ قوڕیشەکانە کە هەر تیرەیەک پەیمانی لەگەڵ پێغەمبەرا هەبێ صلی اللە علیه وسلم مشرکینی قوڕیش تەجاوز نەکەن لە حەقیە ئەگەر پەیمانیان لەگەڵ قوڕیش هەبێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حەقی نەوێ بەسەریانەوە. قوڕەیش عەهد و پەیمانەکەیان شکان. بۆ چارەسەرکردنی ئەمە لە خراپترین حاڵەتەکانی قوڕەیشە. بۆ چارەسەری ئەمە ئەبو سوفیان باوکی ئوم حەبیبە یەتە مەدینە بۆ درێژکردنەوەی ئەم مودەی شەڕ نەکردنە لەگەڵ قوڕەیشە با بڵێن لە بەینی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەگەڵ قوڕەیش. تەبعەن کە دێتە ناو مەدینە بۆ کوێ بڕوا ڕاستەوخۆ ئەچێ بۆ ماڵی کچەکەی ئوم حەبیبە. لێرە ئوم حەبیبە هەڵوێستێکی زۆر گەورەی هەیە کە ئەبینێ ئەبو سوفیانی باوکی هاتووە چەند ساڵ یەکتریان نەبینیوە لە هیجرەی دووهەمی حەبەشەوە ئەو ڕۆشتووە ئیتر چی گوزەرا و نەگوزەرا ئەو لە حەبەشە بووە بە پەلە ئەو ڕایەخەی کە دانراوە بۆ پێغەمبەر صلی اللە علیه و سلم یەکسەر لولی کرد لای برد. ئەبو سوفیان زۆر سەری سوڕما وتی ئەوە شوێنێکە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم تیایا دائەنیشێ. ئەی باوکە تۆ یەکێکی لەوانەی کە نجس مشرک انت امرء نجس مشرک ئەی باوکە تۆ یەکێکی لەوانەی کە مشرکی وە مشرکی نەجەسە پیسە نامەوێت لەسەر ئەمە دابنیش. ئەڵێ ئەبو سوفیان وتی وەڵاهی خەڵکێک ئاوا ئەمانە شوێنی بکەون قەت شکست ناهێنن ئەبەم شێوازە مامەڵە کەن ئەبەم شێوازە لەگەڵ گەورەکەیانا تەسەڕوف کەن و مامەڵە کەن. بۆیە ئەبو سوفیان زۆر بەم مەوقیفە سەرنجی سوڕما، حەتا لە ڕیوایەتێکا ئەفەرموێ ئوم حەبیبە پرسی کرد بە پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی ئەبو سوفیان هاتووە ڕێی بدەم بێتە ماڵەکە یا ڕێی نەدەم؟ تۆ ڕازیتە یا ڕازیت نییە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەهی لێ نەکرد با موشریکیش بێ مادام ئوبووەتێک هەیە لەو بەینە فەرمووی بەڵکو ئیحسانی لەگەڵا کە چاکەی لەگەڵا بکە. ئوم حەبیبە کۆمەڵێ مەواقیفی سیاسی هەیە، ئەبرەزترین مەوقیفی سیاسی دوو دانەیە. یەکێکیان کە محەممەدی کوڕی سەیدنا ئەبوبەکر شەهید دەبێ لە تەعزیەکەیە و بۆ دڵخۆشکردنی عائیشە کە کە با بڵێن زەڕە یەکترن هەوێ یەکترن ئەفەرمێ بەرانێکی زۆر گەورەی هێنا بردی بۆ ماڵی عائیشە و لەوێ سەری بڕی و کرایە خواردن و بۆی باری نەرم با بڵێم باری دەروونی عائیشە دایکمان عائیشە هێواش کاتەوە هادی کاتەوە کە براکەی شەهید بوو. یەکێک تر لەوانە بریتیە لە تەبعەن ئەمە ئیمامی عوثمان ئەکاتە کوڕی خاڵی کە ئیمامی عوثمان شەهید دەبێ جلەکانی بە خوێنەکەوە ئەنێرێ بۆ شام بۆ سەیدنا معاویە یەکێک لە هۆکارەکانی هێزی سەیدنا معاویە ئەم پەیوەندیە بە قوتێ لەگەڵ خوشکەکەی ئوم حەبیبە بۆیە سەیدنا معاویە پێی ئەوترێ خال المؤمنین چونکە ئەم دایکی ئیماندارانە خوشکی ئەوە بە سەیدنا معاویە ئەوترێ خال المؤمنین ئەگەرچی لە مەزهەبی ئیمامی شافعیە مەسەلەی ئومەهاتی ئیمانداران تەنها بە ئومەهات ئەوترێ یعنی بە براکانیان ناوترێ خال مەزهەبی ئیمامی شافعی ئەوەی بڕاندووەتەوە بەڵام لە هەندێ قسەی تابعینە واریدە کە پێیان وتووە خال المؤمنین مەشهورە سەیدنا معاویە بە خاڵی ئیمانداران. ئەمەش مەوقیفێکی سیاسی ئوم حەبیبەیە رضی اللە تعالی عنها کە جلەکانی سەیدنا عوسمان ئەنێرێ بۆ شام و لە شام ئەبێتە باعثی ئەوەی کە ئەهلی شام هەموو کۆبنەوە و داوای خوێنی عوسمان کەن و دواتریش جەنگەکانی سەفین و ئەوانە کە ڕووداوەکان ڕوو ئەدەن. یەکێک لە هۆکارەکانی تۆکمەیی ئەهلی شام بریتیە لەم حاڵەتە کە دایکمان ئوم حەبیبە پێی هەڵئەسێ. 65 حەدیثی لە پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم ڕیوایەت کردووە. لە کەی وەفاتی کردووە؟ لە 44 ی کۆچی وەفاتی کردووە لە زەمەنی سەیدنا معاویە. طبعا یەکێک لە مەشهەدە زۆر سەیرەکان ئەفەرمێ لە کاتی سەرەمەرگا خەبەری نارد ئوم سەلەمە لەگەڵ ئوم با بڵێن سەیدەتنا عائیشە ئەفەرمێ ئەم دوانە هەردووکیان فەرمووی بابێن ئیشم پێیان ئەڵێ کە هاتن وتی ئێمە هەرمان زەڕائیر بووین خێزانی یەک کەس بووین هەوێ بووین لەگەڵ یەکترا کێشە لە بێنمانا دروست بوو ئەوانە وتی داوا ئەکەم لە خوا خوا لە منیش و لە ئێوەش ببورێ ئەوە ئێوە هەمووتان گەردنتان ئازای ئێوەش گەردنی من ئازاکەن ئەوە بە مەوقفێکی زۆر گەورە بۆ دایکمان ئوم حەبیبە ئەژمار ئەکرێ و تۆمار ئەکرێ. ئەوە حەیاتی ئوم حەبیبە بوو یەکێکی ترە لە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ئومەهاتی ئیمانداران حساب ئەکرێ ئەخیر دانە لە ئومەهاتی ئیمانداران بریتیە لە مەیمونەی کچی حارث کە لە ئەسڵا ناوی بەڕێوە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ناوەکەی گۆڕیوە مەیمونە دوو جار زەواجی کردووە زەواجی یەکەمی بە مەسعودی کوڕی عومەیری ثەقەفیە کە لێی جیابووەوە دووهەمین زەواجی بە ئەبو ڕەهم ابن عبد العزا کە وەفاتی کرد واتە دوو زەواجی کردو پێش پێغەمبەر صلی الله علیه وسلم و لە ساڵی حەوتی کۆچیە ئەیضا پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم ئافرەتەی خواستووە کە عومری 26 ساڵە واتە دوو زەواجی کردووە پێشتر یەکیان تەلاق دراوە یەکیان وەفاتی کردووە دواتر هێشتا عومری 26 ساڵە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەیخوازێ. ئەم ئایەتە موبارەکەی کە ئەفەرموێ، وامرأة مؤمنە ان وهبت نفسها للنبی، ئەفەرموێ ئا ئەمە زۆر بە تایبە لە حەقی ئەمە هاتە خوارەوە کە زۆر حەزی ئەکرد خۆی پێشکەش کا بە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەو خالصە یەکێکە لە تایبەتمەندیەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. کە خۆشەویستمان ئەمەی قەبووڵ کرد و جەعفەری کوڕی ئەبی تالیبی نارد فەرمووی، بچۆ خوازبێنی کە بۆم، ئەفەرموێ بەسەر وشترێکەوە بوو لەو کاتە، مەیموونە کاتێ کە ئەمەی 20 فەرمووی، ئەم وشترە خۆی هەرچیشی بەسەرەوەیە هەر هەمووی لە پێناوی خوایە، لە پێناوی ئەو مژدەیە گەورەی کە پێت دام. ئایا لە ئیحراما، تەبعەن لە عومرەی قەزایە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ساڵی حەوتی کۆچیە عومرەت عومرە ئەکا عومرەی قەزا، ئیختیلافێک هەیە لە بەین عولەما خۆی لە کاتی ئیحراما حەرامە عەقد بکرێ لە مەزاهیبا بەو شێوازەیە، ئایا ئەم مەیمونە لە کاتی ئیحراما بەو شێوازە مەسەلەن عەقدی کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم حەتا قەراریە ئاهەنگی بۆ بکا لە ناو مەککە ئەهلی مەککە نەیانهێشت. ئایا بەم شێوازەیە؟ بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز نامەیەک ئەنێرێ ئیستیفسارەکا لە ئەسحاب ئەوانەی کە ماون ئەفەرمێ بەس تێمگەیەنن لەوە ئایا مەیمونە کە دایکی ئیماندارانە ئیحرام عەقدەکەی لە کاتی ئیحراما کرا؟ هەموویان جواب ئەدەنەوە نەخێر لە کاتی ئیحراما نەبوو لە دەرەوەی مەککە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە غەیری کات بۆیە حتی ئەفەرموون لا واللە لە ڕوایەتەکانە انهما لحلالان چ ئەو لە عومرەیان نەبوو و پێغەمبەری صلی اللە علیە وسلم لە عومرەیان نەبوو لە هیچیانە ئیحرامیان پێوە نەبوو کاتێ پێغەمبەر صلی اللە علیە وسلم زەواجی لەگەڵا کرد و کاتێکیش کە گواستیەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تاکە خێزانێک کە حیوانی زۆر سەر بڕی بێ لە مارەیەکەیا بریتیە لە مەیمونە. لەو کاتە وەزعی ئیمانداران موستەقیڕە، وەزعیان باشە، وەکو ئەوانی تر نیە تەنها خورما هەبێ و مەسەلەن حەڵوا هەبێ، نا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەندین مەڕی سەر بڕی لە کاتی زەماوەندی مەیمونەیا رضی اللە تعالی عنها ئەخیر خێزانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ابن عباس تەبعەن یەکێکە لە موفەسیرینی قورئان و حەبری ئوممەت، ابن عباس زۆر نزیکە لە پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم، هۆکاری ئەم نزیکیەی بریتیە لە مەیمونە، چونکە دایکی ابن عباس لەگەڵ دایکی مەیمونە خوشکن، هەر جارێ ابن عباس لە ماڵی پێغەمبەرا مابێتەوە صلی اللە علیە وسلم لای مەیمونە ماوەتەوە، وەی حەتا لە ڕوایەتێکا ئەفەرمێ شەوێک لای پورم مەیمونە مامەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەڵسا شەو نوێژی ئەکرد، منیش هەڵسام دەستنوێژم گرت و لای چەپی پێغەمبەرەوە وەستام. ئەفەرموێ خۆشەویستمان سەری گرتم بردمیە لای ڕاستی خۆی. خۆی لای ڕاستەوە. ئەمە تەبعەن ئینسان ئەگەر دوو کەس پێکەوە نوێژ کەن بە جەماعەت چۆن نوێژەکانیان جێبەجێ ئەکەن ئەو کەسە کە تەنها کەسێکە لای ڕاستیەوە ئەوەسێ نەک لای چەپیەوە ئەگەر جێگە و مەجال هەبێ. ئەم دەلیلە ئەم حەدیثە کە ئیبن عەباس باسی ئەکا ئەبێتە دەلیلی ئەوە و هەروەها ئەبێتە دەلیلی ئەوەی ئایا شەو نوێژ بە جەماعەت ئەکرێ؟ ئەوەتا ئیبن عەباس لە ماڵی پێغەمبەرایە صلی اللە علیە وسلم و خۆشەویستی بینی و جەماعەتەکە و ئەچێ لە پەنای ئەوەستێ شەو نوێژەکە ئەچێ لە پەنای ئەوەستێ بە جەماعەت جێبەجێ ئەکا، ئەبێتە دەلیل لەسەر ئەوەی ئەکرێ لە ماڵەکانا باوک لەگەڵ مناڵەکانیا بە جەماعەت شەو نوێژ کا یا لەگەڵ خێزانەکەیا بە جەماعەت شەو نوێژ بکەن. ئەوەی کە لە ئەدیلەکان لە فیقهی ئیبن عەباسە رضی اللە تعالی عنه. لە کوێ وەفاتی کردووە؟ تەبعەن شوێنەکەی پێ تێ سەرف، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سبحان اللە لەو شوێنە گواستیەوە، خێمەیەکیان هەڵدا لەوێ گواستیەوە و لەوێش عەقدەکە کرا. قەدەری خوا ئەوهایە عەینەن ئەچێتەوە بۆ حەج، مەیمونە لە دوای پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە زەمەنی خلافەتی یەزیدە لە 51 هیجریە لە عەینی شوێنە وەفاتەکە. ئەوە کە لە حادیسە سەیرەکان لە کوێ مارە بڕاوە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر لەو شوێنە وەفاتەکە، بۆیە قەبرەکەشی هەر لە سەرفە لە بەقیع نییە لە نزیکی تەنعیمەوە، ئەو کاتە کە ئێستا کە ئەو کەسانێک کە ئەچن بۆ حەج تەنعیم مەشهورە، لە نزیک تەنعیمەوە بە 5 کیلۆمەترێک مەنتیقەی سەرف دێ، سەرف لەوێ مەکانی مەوتەکەی ئەو لەوێ لە بەینی مەککە و مەدینەیە. کێ نوێژی لەسەر کرد؟ عەبدوڵڵای کوڕی عەباس لەو سەفەری حەجە لەگەڵیا بوو نوێژی لەسەر کرد. بەم شێوازە خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم تەواو بوون کە یانزە خێزانن، هەر یانزەیان لە ئال و بەیتی پێغەمبەرن صلی اللە علیه و سلم و ئومەهاتی ئیماندارن و هەر یانزەیمان باس کردووە. یەک خێزانی پێغەمبەر صلی اللە علیه و سلم ماوە کە ناکاتە خێزانی و ناکاتە ئومی ئیمانداران. ئەم ملاحەزەیەتان زۆر ئاگا لێ بێ. زۆر کات ئێمە باسی ماری قبطیمان کردووە. ماری قبطی جاریەی پێغەمبەرە صلی اللە علیه و سلم ناکاتە ئومەهاتی ئیمانداران. چونکە خوا لە قورئانا ئەفەرمێ النبی اولی بالمومنین وازواجه امهاتهم، خێزانەکان ئەوانەی کە عەقدیان لەگەڵا کراوە ئینجا پێیان وتێ زەوج، ئەوانەیان کە عەقدیان لەگەڵا کراوە، عولەما دوو مەرجیان داناوە لە مەزهەبی ئیمامی شافعیە ئەوە بە گەورەیی باس کراوە، ئەفەرموون هەر ئافرەتێ عەقدی لەگەڵا کرابێ و پێغەمبەر صلی اللە علیە وسلم چووبێتە لای گواستبێتیەوە ئینجا بڕیار ئەدرێ بەوەی کە دایکی ئیماندارانە، وازواجه امهاتهم، بۆیە ئەگەر عەقدی لەگەڵا نەکرابێ هەر ناکاتە دایکی ئیمانداران، ئەگەر عەقدی لەگەڵا کرابێ نەگوازرابێتەوە وەکو چوار ئافرەت کە هەن لە حەیاتی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم هەر بە هەمان چەشن ئەوانە ناکەنە ئومەهاتی ئیمانداران، بۆیە ماریەی قبطی بە ئومەهاتی ئیمانداران حساب ناکرێ. زۆر جار لە کاتی باسی ئومەهاتی ئیمانداران ئەڵێن ئومەهاتی ئیمانداران دوانزە دانەن، نە دوانزە دانە نین یانزە دانەن، ماریەی قبطە بە ئومی ئیمانداران حساب ناکرێ، بە مەشهورە بە ماریەی کچی شەمعون مقوقس مەلیکی مصر، طبعا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە ساڵی حەوتا ئیتر وردە وردە نامەکانی نارد بۆ مەلیکەکان، هەندێ جوابیان دایەوە هەندێ جوابیان نەدایەوە، یەکێک لەو نامانە کە حاتەبی کوڕی ئەبی بەلتەعە بردی بۆ مقوقس، مقوقس جوابێکی جوانی دایەوە و دوو جاریە ناردی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم کە هەردووکیان خوشک بوون، یەکێکیان ناوی سیرینە یەکیان ناوی ماریە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ماریە وەکو سری وەکو جاریە بۆ خۆی قبوڵ ئەکا و سیرینی خوشکی ئەدا بە حەسانی کوڕی ثابت. بۆیە حەسانی کوڕی ثابت لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ماریە و سیرینە یەکەگرنەوە چونکە دوو خوشکن و حاکمی ئیسکەندەریە حاکمی میسرە و پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم عەرزی ئیسلامی بەسەرا کردن. طبعا لە ڕێیە حاتەبی کوڕی ئەبی بەلتەعە زۆر تەئسیری هەیە لەسەر ئیمانیان. زۆر تەئسیر بوو لەسەر موسوڵمان بوونی ئەو دوانە، ئەخلاقی، ڕەوشتی، ئەدەبی بەرزی زۆر کاریگەری لەسەر لەسەر کردن، حەتا نەفەرێکی تریان لەگەڵا بوو کە پیر بوو بە عومر بوو ئەویش ئیمانی هێنا، ئەو هەر لە ڕێیا ئیمانی هێنا، دواتر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە هاتن عەرضی ئیسلامی لەسەر کردن ئیسلامیان هێنا، ئیسلام ئیمانیان هێنا و ماریە بووە سەریەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بووە جاریەی خۆشەویستمان، عەقدی لەگەڵا نەکرد وەکو جاریە هێشتیەوە، بەڵام لێرە بەرەکەتێکی زۆر گەورەمان دەستکەوت، ئەحکامی ئوم الولد دەستی پێکرد. طبعا ئوم الولد بەو جاریەیە ئەوترێ کە مناڵێکی ئەبێ، هەر کەسێکی ئازاد، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە عومری خۆیا چوار جاریەی هەبوو، تەنها لەگەڵ ئەم جاریەیانە جووت بوون ڕوویداوە، جاریەکانی تر تەنها کاریان کردووە لە ماڵەوە، کە جاریەکانی تر بریتیە لە ڕەیحانە و جەمیلە و جاریەیەک کە جاریەی زەینەب بوو پێشتر زەینەبی کچی جەحش پێشکەشی کرد بە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ ماریە. ماریە طبعا ئەحکامی شەریعەت زۆر گەورەیە لەو زەمەنە جاریە زۆر زۆرە ئەوانە ئیسلام هات هەموو دەرگاکانی وردە وردە واڵا کرد بۆ ئازاد بوون. یەکێک لە دەرگاکان هەر سەیدێک کە چووە لای جاریەکەی. ئەگەر جاریەکە مناڵێکی بوو وەلەو سەقتن وەلەو لەباریشی چێ، ئەم ئافرەتە پێوتێ ئوم وەلەد. ئوم الوەلەد ئەم ئافرەتە ئەمێنێتەوە هەتاوەکو ئەم پیاوە وەفاتەکە، کە پیاوەکە وەفاتی کرد ئەو ئازادە بێ، ئەوە حوکمەکەیەتی. بۆیە ئەمە بوو بە دەرگایەکی زۆر گەورە بۆ ئیمانداران، چونکە ماریە بوو بە دووهەمین ئافرەت کە مناڵی هەبێ بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە دوای خەدیجە. خوای گەورە کوڕێکی پێ عەتا کرد، 18 مانگ کوڕەکە ژیا بە ناوی ئیبراهیم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆری خۆشەویست. لە دەرەوەی مەدینە شوێنێکی بۆ تەرتیب کردبوون، هەموو جارێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەچوو بۆ لایان هەتاوەکو دواتر کوڕەکە ئیبراهیم لە باوەشی پێغەمبەر صلی اللە علیه وسلم نەخۆشیەکی گرت و وردە وردە وەفاتی کرد. خۆشەویستمان گریا، وتیان یا رسول اللە، تەبەن تەسەور کە لەم کاتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەرووی 60 ساڵەوەیە، وتیان یا رسول اللە صلی اللە علیه وسلم تۆش ئەگریت؟ فەرمووی ان العین لتدمع والقلب یحزن، چاو ئەگریێ، دڵ ئازار ئەچەژێ، خەفەت ئەخوا، ولا نقول الا ما لا یرضی ما یرضی ربنا ما یرضی ربنا، یەک کەلیمە ناڵێن ئیلا ئەوە نەبێ کە خوا پێ ڕاضیە، وإنا لفراقک یا ابراهیم لمحزونون، ئەی ئیبراهیم وەڵڵاهی ئێمە بۆ فراقی تۆ، ڕۆشتنی تۆ زۆر غەمبارین. فەرمووی، چاوەکان قەی ناکا بگرین، ئەمە دەرسێکی زۆر گەورەیە، دڵ غەمبار ئەبێ کە دۆستێکی ئەڕوا، خۆشەویستێکی ئەڕوا، بەڵام گرنگ ئەوەیە کەلیمەیەک نەوترێ کە خوا جل جلالە پێی ڕازی نەبێ. و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە ڕیوایەتێکە ئەفەرمێ بە هاوەڵان، ئەفەرمێ ئێوە میسر ئازاد دەکەن. ئێوە دەسەڵات بەسەر میسرا ئەگرن، ئاگاتان لە ئەهلی میسر بێ. اذا فتحتموها، ئەگەر فەتحی میسرتان کرد، فاحسنوا الی اهلها، زۆر چاکە کار بن لەگەڵ خەڵکەکەیا، فان لهم ذمة ورحمە ورحمە، فەرمووی هەم ئەوانە ئەهلی ذمەن لەگەڵ ئێمە تازە، هەم ئەهلی ڕەحمیشن، ئاگاتان لێ بێ، چونکە ئەوانە تازە ڕەحمیان لەگەڵ منا تێکەڵ بووە. یان لە ڕوایەتێکا فەرمووی، استوصوا بأهل مصر خیرا، وەسێتتان بۆ ئەکەم، وەسێت بکەن بۆ یەکتر، لەگەڵ ئەهلی میسرا چاکەکاری بکەن، فإن لهم نسبا وصهرا، هەم نەسەبیان لەگەڵ منا تێکەڵ بووە، چونکە ئیبراهیم دایکی لەوانە، وە هەم صهرا، صهر بە مەعنای ژن و شونخوازی و توانەوە دێ بۆ یەکتر، کەئەنەما ئەم بابەتەی لە ئاستی سریەیەک و جاریەک بەرز کردەوە بۆ ئاستێکی بەرزتر. ئەمە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم ئەیفەرموێ تەئسیرێکی زۆر لەسەر هاوەڵانەک بۆیە لە زەمانی سەیدنا معاویە و عەمری کوڕی عاص کاتێکەوە ئەچنە ئەوێ و ئەبنە هەمیشە زۆر چاکەکار بوون گەورەکانی ناو میسر هەمیشە زۆر چاکار بوون لەگەڵ ئەهلی میسرا تایبەت عەمری کوڕی عاص هەموو جارێ ئەیوت ئەمانە ڕەحمی پێغەمبەرن صلی اللە علیه وسلم ئەمانە نەسەبی پێغەمبەرن صلی اللە علیه وسلم زۆر ئیحترامی خەڵکی میسری ئەگرت. لە دوای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ماریە زۆر نامێنێتەوە، شانزە ساڵ ئەژی، لە زەمەنی ئیمامی عومەرا وەفاتەکا و ئیمامی عومەر نوێژی لەسەر ئەکا و لە بەقیع ئەنێژرێ لە ناو مەدینەی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم. ئەمانەی کە عەرزم کردن خێزانەکانی پێغەمبەر بوون صلی اللە علیە وسلم، ئال و بەیتی پێغەمبەر بوون، ئەگەرچی ماریە خودی ماریە خۆی وەکو ئال و بەیت لە ئەهلی سوننە و جەماعە مامەڵەی لەگەڵا ناکرێ، وەکو ئوم وەلەدێک مامەڵەی لەگەڵا ئەکرێ، بەڵام ئیبڕاهیمی کوڕی هەم لە ئال و بەیتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم و 18 مانگ کە ژیانی کردووە. ئەمەی تا ئێرە عەرزم کردن زەوجاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ئالی بەیت تەواومان کرد، پێشتر ئەولادەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرعی حوسەینمان باس کرد، توانیمان الحمدللە هەر دوانزە ئیمامەکە باس کەین کە ئیمامی ئەهلی سوننەت و جەماعەتن و هیچ ڕەبتێکیان بە شیعەوە نییە. شیعە بەرامبەر بە ئوممەهاتی ئیمانداران لەگەڵ هەندێکیانا زۆر باش مامەڵە ئەکا، لەگەڵ هەندێکیانا زۆر توند و خراپ مامەڵە ئەکا و قسەی زۆر نەشیاو بەرامبەریان ئەکا. ئێمەی ئەهلی سوننەت و جەماعەت هیچ فەرقێک نیە لە بەینی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، هەموویان ئێمە لە دڵمانا زۆر گەورەن زۆر شیرینن، صەڵەوات بە دیداریان ئەنێرین و ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە بێ جیاوازی هەر هەموومان خۆش ئەون و ئەصحابی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە بێ جیاوازی هەموومان خۆش ئەون، ئەوە فارقی گەورەیە لە بەینی ئەهلی سوننەت و جەماعەت. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یاڕەبی خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە پەروەردگارا. تۆ عەفوکاریت و عەفوت زۆر پێ خۆشە خوایە بۆ خاتری گەورەی خۆت لێمان خۆش بە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە شەوانی قەدر بە قسمەتمان کە تو گەورەی خۆت خوایە ڕۆژوەکانمان لێ قەبوڵ کە ذیکر و ئەورادمان لێ قەبوڵ کە تاعەتەکانمان لێ وەرگرە تەڕاویحەکانمان لێ قەبوڵ کە قورئان خوێندن و خەتمەکانمان لێ وەرگرە شەو نوێژەکانمان لێ وەرگرە زیندوێتی شەومان لێ قەبوڵ کە ئیلاهی بە ئومەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم قەبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو وەرمان گرە بە تابعی ئەو قەبوڵمان کە لەگەڵ ئەوا حەشرمان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین لەژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە یا رب العالمین. ئیلاهی سەڵات و سەلامی ئەم مەجلیسەی ئێمە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم بگەیەنە، یەک یەک ناومان لە خزمەتیا بێنە، یا ئیلاهی درودی ناخی ئێمە ئیلاهی بۆ هەموو ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم و زەوجاتی پێغەمبەر بنێرە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕضوانی خۆت بۆ هەموو ئەصحاب بەبێ جیاوازی بنێرە، ئیلاهی ڕەحمەتی خۆت بۆ هەموو عولەما و ئەولیای ئەم ئوممەتە ببارێنە یا رب العالمین خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت دەرگاکانی خێری خۆت بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بکەرەوە ئیلاهی ڕەحم بە ئەهلی غەززە بکە ڕەحم بە ئەهلی سودان بکە ڕەحم بە ئەهلی یەمەن و سوریا بکە ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحم بە ئەهل و موسوڵمانانی صین بکە خوایە ڕەحم بە موسوڵمانانی هندستان بکە خوایە لە هەر شوێنێکی ئەم زەرزەویە موسڵمانێکی موزتەهەد و ناڕەحەت هەیە خوایە ڕەحمیان پێ بکە خوایە داوات لێ ئەکەین ئەسیرەکانمان ڕزگار کە موجاهیدەکان سەرکەوتوو کە تو گەورەی خۆت خوایە فیتنە و شەڕی یەهود و نەصارا و مەجوسمان لێ لادە یا رب العالمین خوایە ئەم فیتنە گەورەی کە یەهود هەڵیان گیرساندوە لەسەر شەرقی ئەوسەتا خوایە تۆ بیکوژێنەرەوە یا ئیلاهی شەڕ بخەرە ناو ماڵی خۆیان شەڕ بخەرە کۆڵی خۆیان یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەم خوێنە تکاوانەی ئوممەت یا ئیلاهی بە هەدەر نەڕوا یا رب العالمین بیکەرە مایەی نەسڕەت بۆمان بایس مایەی سەرکەوتن بۆمان ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت دەرگای خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت بە گەورەیی خۆت یا ئیلاهی دەرگاکانی خێر بەسەر ئەم ئوممەتا کەرەوە دەرگای نەسڕەت و هیدایەتمان بەسەرا بکەرەوە ئیلاهی ئێمە ئەزانین کەڵکی سیادە و قیادەی جیهانمان نیە تۆ خۆت کەڵک دارمان کە ئەزانین خۆمان بێ کەڵکین یا ئیلاهی ئەزانین تۆ خوایەکی زۆر بە ڕەحمی خوایە دڵەکانمان یەک خە ماڵەکانمان یەک خە بەهێزمان کە بەسەر دوژمنانمانا زاڵمان کە یا اکرم الاکرمین. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفوی خۆت بەسەرمانا ببارێنە، لە گوناهی مامۆسا و قوتابیمان ببورە، لە گوناهی یا ئیلاهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە. هەر موسڵمانێ مافێکی بەسەرمانەوەیە لە گوناهی ببورە، مافمان بەسەر هەر موسڵمانێکەوەیە خوایە لێ ببورە، خوایە هەر موسڵمانێ ڕقی لێمان بووە خوایە داوات لێ ئەکەین عەفوی کە، غەیبەتی کردوین عەفوی کە، غەیبەتی هەر موسڵمانێکمان کردوە ڕق لە دڵمانا بەرامبەر بە هەر موسڵمانێ بووە خوایە عەفویان کە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت دەرگاکانی خەیری خۆت یا ئیلاهی بەسەر دڵ و دەروونمانا بکەرەوە ئیلاهی لە غەفڵەت ڕزگارمان کە لەزەت بخەرە ناو نوێژەکانمان تاعەتمان عەبدایەتیمان یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت دوعاکانمان وەرگرە قبوڵێکی زۆر گەورەمان بدەرێ تۆ خۆت نێوچەوانمان بگرە بۆ خەیر مەمان دەرە دەسی خۆمان ئیلاهی لە گوناهەکان ڕزگارمان کە بێ دینی لە دڵمانا ناشیرین کە، دینداری و خواناسی لە دڵمانا شیرین و جوان کە یا رب العالمین. بە ئەهلی خێر قبوڵمان کە، بە ئەهلی خواناسی قبوڵمان کە، بە ئەهلی تاعەت قبوڵمان کە یا اکرم الاکرمین. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت یا ئیلاهی دوعاکانمان قبوڵ کە، یا ئیلاهی شەرمەزارمان مەکە، یا ئیلاهی لەو ڕۆژەی بە حزوری تۆ ئەگەین سەرمان بەرز کە یا رب العالمین. خوایە لە حسابا لەگەڵمانا سەهل و ئاسان بە یا اکرم الاکرمین بە ڕەحمەتی خۆت مامەڵەمان لەگەڵا کە بە کردەوەی خۆمان لەگەڵا مەکە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بەخشندەیی خۆت بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت ئەومان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئەومان قەرزارە قەرزی سەرشانی لاببە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا اکرم الاکرمین خوایە ئەو نەخۆشیانەی ئەیزانین نایزانین شیفامان بۆ بنێرە خوایە ئەومان گەوزاوی گوناهە ڕزگاری کە یا رب العالمین خوایە لە گەوزاوی گوناه ڕزگارمان کە ئیلاهی داوات لێ ئەکەین لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیایە دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ. خوایە ئەو ڕۆژەی بە لیقای تۆ ئەگەینەوە خوایە باشترین ڕۆژەکانی ژیانمان بێ یا رب العالمین لە باشترین تاعەتا بین یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕۆژی گەیشتنمان بە تۆ یا ئیلاهی ڕۆژەداران یا رب العالمین مان کەرە مایەی خێر بۆ ئیمانداران یا اکرم الاکرمین مەرگمان بکەرە مایەی خەیر یا ئیلاهی بۆ ئیمانداران یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەعمالی صالحەی ئێمە لەسەر زەویا بهێڵەرەوە تا ڕۆژی قیامەت یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت خوایە زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی دەستی ئینسانەکانمان مەکە موحتاجی دەستی نامەردمان مەکە یا ئیلاهی زەلیلی دەستی زاڵمەکانمان مەکە خوایە زەلیلی دەستی زاڵمەکانمان مەکە یا ڕەبی خوایە ئەم هەرزانی و فەڕحی و ئارامیە بەسەرتا داباراندوین خوایە لێمانی مەگرەوە لێمانی مەشارەوە بەهۆی ناشوکریمانەوە خوایە تەعمیمی ئەم خۆشیەکە بۆ هەموو ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت لەم دنیا نیعمەتی زۆرت پێداوین خوایە نیعمەتەکانمان بۆ تەواو کە بینینت پێداوین خوایە تا ئەخیری عومرمان بینین و بیستنمان لێ وەرمەگرەرەوە یا رب العالمین یا ربی خوایە هێز و توانا و لەشساغیت پێ عەتا کردوین یا ئیلاهی تا ئەخیری عومرمان لەگەڵمانا بیهێڵەرەوە یا رب العالمین. یاڕەبی خوایە توشی نەخۆشیەکی وەهامان مەکە لە عەبدایەتی تۆ دوور کەوینەوە خوایە توشی نەخۆشیەکمان مەکە کە نەتوانین سوجدە بۆ تۆ ببەین توشی نەخۆشیەکمان مەکە یا ئیلاهی چاومان نەتوانێ کەلامەکەی تۆ ببینێ خوایە توشی نەخۆشیەکمان مەکە کە گوێمان نەتوانێ قورئانەکەی تۆ ببیستێ خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت دڵمان زیندوو کەرەوە لەگەڵ تاعەت و دینداریە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین توشی ئەڕزەلی عومرمان مەکە توشی لەبیرچوونەوەمان مەکە ئیلاهی مێشکێکی ساف و ساغمان پێ عەتا کە توو گەورەی خۆت خوایە بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت مامەڵە لەگەڵ ئەم عەبدانە و دوعاکانیانە بکە یا رب العالمین خوایە ئەگەرچی ئێمە شیاو نەبین دوعا بۆ تۆ بەرز کەینەوە پەروەردگارا بەخوا ئەگەر هیچمان نەبێ لە حزوری تۆیا پەخشی کەین و بەرزی کەینەوە حوبمان بۆ دینەکە و حوکمی دینەکەی تۆ هەیە یا رب العالمین. یا ئیلاهی حوب و خۆشەویستیمان بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم هەیە یا ئیلاهی داوات لێ ئەکەین بەم حوبانەی دڵمان دوعاکانمان لێ وەرگرە یا رب العالمین ئیلاهی بە مووی سپی ڕیش سپیەکانمان دوعاکانمان لێ قەبوڵ کە بە تەوبەی تەوبەکارەکانمان گەنجە تەوبەکارەکان دوعامان قەبوڵ کە بە بێگوناهی مناڵەکانمان دوعامان لێ وەرگرە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین هەر دوعایەک کە کردوومانە خوایە لێمان قەبوڵ کە تو گەورەی خۆت چۆن لەم مانگی ڕەمەزانە ئاوا لەسەر سفرەی خوانی خۆت و لەسەر ڕەمەزان کۆت کردینەوە لەسەر ڕۆژوو کۆت کردینەوە لە ناو تەراویحا کۆت کردینەوە لە خزمەتی کەلام و قورئانەکەی خۆتا کۆت کردینەوە لە مەجالیسی ذیکرا کۆت کردینەوە. یا ئیلاهی ئاوا لە بەهەشتا هەومان کۆکەرەوە لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم یاڕەبی خوایە ئەم ئیماندارانە لەم ڕەمەزانە هەر دوعایەکیان بۆ تۆ بەرز کردو خوایە لێیان قبوڵ کە خوایە لێیان وەرگرە یا ئیلاهی دوعاکانیان قبوڵ کە یا رب العالمین یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە تو گەورەی خۆت لێمان ڕازی بە خوایە لێمان ڕازی بە خوایە ئێمە تەنها ڕەزامەندی تۆمان ئەوێ تو گەورەی خۆت لێمان ڕازی بە بمانگێڕە لەو عەبدانەی کە لە تۆ ڕازین و تۆش لەوان ڕازی یا اکرم الاکرمین خوایە لە بەهەشتا داوای ڕزوانی تۆ ئەکەین داوای ڕەزامەندی تۆ ئەکەین ڕەزامەندی خۆت لە دنیا و ئاخرەتا بەسەرمانا داببارێنە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کات.